کلاش یەکێکە لە بەرەمە دەستیەکانی ناوچەی ئەورامان کە ئەورامیەکان خۆیان داهێنەری و کاڵایەن. مێژووی دروستکردنی کلاشیش دەگەڕێتەوە بۆ ساڵانی 1800 کە ئەو کات لەلایەن وەستا قەلەندەرەوە دروست کراوە. هاوڵاتیانیش بە زۆری لە وەرزەکانی بار و هاویندا گرنگی بە کلاش دەدەن. من وەکو مشتەریێک هاتووم سەیری کلاش و ئەم بابەتەکەم بۆی وەکو پێویستیەکە بەهار و نەورۆز و خۆدەزانی هاوینیش هەر تۆزێ فێن کە کلاش دەپێ یەکەین وەکو زەرورەتێکی طبعا هەموو کەسێ وەکو زەرورەتێکی دانە بەس خۆی شتێکی فێن و خۆشە لە بەهارە لە پێ ئەکرێ و بەڵێ پەڕۆیە و فێنەکە وەکو پێڵاوترنی هەنێ پێڵاو هەیە گەرمە خۆدەزانی لە هاوینە لە پێ ناکرێ. کلاش شتێکی کوردەواریە، شتێکی جوانە، خەڵک زۆر حەزی لێتی و من وەکو خۆم حەزم لە کلاشی کوردی هەیە بەس ترێرەێکی و تەبیعەتی خۆی بەوتەی فرۆشیارانی کلاشیش. کلاش وەکسەر جەم کاڵا و خواردەمەنیەکان لە وڵاتی ئێرانەوە هاوردە هەرێمی کوردستان دەکرێت کە مینرخەکەی وای کردووە کە هاوڵاتیان بە زۆری گرنگی بەو جۆرە کلاشانە بدەن کە لە دەرەوە دێنرێت. بە وەیشەوە کاریگەری کردووەتە سەر کلاشی خۆماڵی. باشترین نەوانەوەتانێک کە وەتایبەتی بۆ دروستکری ناوەکەی وەتانە کلاشی هین مەشهور بوو، جاران ئەبوبەکر مەشهور بوو. کلاشی ئێرانی ئێستا زۆرمەی لەبەر ئەوەشتانی کلاشی ئێرانی زیاتر خەڵک لەوێ چینە لێرە نایچینە. کلاشی هەورامی ئێرانی بەڵێ ئێستا زیاتر لە بازاڕ ڕووە. هۆکارەکە وەتان تۆزی هەرزانترەکە بێ. ئێمە جاران لە هەورامانی خۆمانم دیوەمان هاورد، بەڵام ئیسا لە هەورامانی یارانە بۆمانتی جیاوازی زۆر زۆرە. تۆ بۆ نمونە کلاشی لای خۆمان گرانترەکە بێ، لەبەرەوە گرانترەکەی من ناتوانین بفرۆشم. کلاشی ئێرانەکە هەرزانترە و مشتەرەکەشی زیاتر بەڵێ. گەر یابان شاناسی بەداهێنانەکانی وکا، ئەوە کوردیش شاناسی با کلاشی هەورامیەوە دەکات کە پێش 1800 ساڵ دروستی کردووە. دڵشاد سەیدعەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.